دوای ئەم بەرەو پێشچوونە بەرچاوەی کە زیرەکی دەستکرد بە خۆیەوە بینی و کۆمپانیا زەبەلاحەکان بەردەوامن لە سەرفکردنی بودجەی زۆر زەبەلاح بۆ بەرەو پێشبردنی مۆدێلەکانیان، لەگەڵ ئەمانەدا بوارێکی تریش دروست بووە کەوا پێی ئەوترێت AI Agent. لەم ڤیدیۆیەدا باسی ئەوە ئەکەین کەوا AI Agent چییە و چۆن بەکاریان بێنین و چۆن دروستیان بکەین. AI Agent بریتیە لە software ێک یاخود بەرنامەیەک کەوا دروستی دەکەین و سێ شتی پێ ئەدەین. سەرەتا عەقڵێک پێ ئەدەین کەوا بتوانێت بیر بکاتەوە، وام عەقڵە بریتیە لە یەکێک لە LLM ەکان، Large Language Model ەکان، بۆ نمونە ChatGPT، Gemini، Grok، Claude AI، ئیتر هەر یەکێک لەم مۆدێلانە. و دووەم شت memory یەکی پێبەخشین کەوا بتوانێت زانیاریەکان save بکات، بۆ نمونە کە زانیاریەکمان پێدا دواتر پرسیارێکمان لێکرد لەسەر ئەم زانیاریانە بتوانێت وەڵاممان بداتەوە. و سێیەم شت ئەتوانین access ی tool ە جیاوازەکانی پێ ببەخشین، بۆ نمونە connect ی دەکەین لەگەڵ تێلێگرام، واتسئاپ، لەگەڵ جیمێڵ و لەگەڵ ئینستاگرام، لەگەڵ فەیسبوک، لەگەڵ هەر بەرنامەیەک کەوا خۆت بتەوێت. و دوای ئەوەی کەوا connect ی ئەم tool انە ئەکەین ئاڕاستەی دەکەین بەم شێوەیە کەوا خۆمان ئەمانەوێت و دواتر داوای هەر شتێکی لێ بکەیت input ێکی ئەدەیتێ، دواتر ئەم مۆدێلە، ئەم agent ە وەکو تۆ بیرەکاتەوە و وەکو تۆ بڕیار لە شتەکان ئەدات و دواتر ئەم شتە ئەنجام ئەدات کە داوای لێ دەکەیت. بۆ نمونە ئەتوانیت بۆ چەندین شتی جیاواز بەکاری بێنی، بۆ نمونە بۆ دروستکردنی ڤیدیۆ، بۆ دەستکاریکردن و دروستکردنی وێنە، بۆ جوابدانەوەی ئیمێڵ، بۆ بەڕێوەبردنی social media. بۆ نمونە تۆ page ێکی social media ت هەیە، ڕۆژانە چەندین نامەت بۆ دێ، ئەتوانی agent ێک دروست بکەیت کەوا بتوانێت جوابی هەموو نامەکان بداتەوە و نامەکانیش نامەی تۆماتیک نین کەوا هەموو یەک شێواز بێ و یەک وەڵام بێ، نەخێر بەپێی داواکاری ئەو کەسە جواب دەداتەوە کە نامەکەی ناردووە. ئێستا با بێین باسی یەک دوو نمونەی زۆر سادە بکەین. بۆ نمونە تۆ کۆمپانیایەکی گەشت و گوزارت هەیە و خەڵک پەیوەندیت پێوەکا بۆ ئەوەی ticket یان بۆ بکڕیت، باشە کەسێک پەیوەندی ئەکاکەوە هەرزانترین ticket ی فڕۆکەی بۆ ببڕیت لە هەولێرەوە بۆ لەندەن بۆ بەیانی، لە بڕی ئەوەی خۆت بێ کاتی بۆ تەرخان بکەی ئەتوانی agent ێک دروست بکەیت و connect ی بکەی بە ئێکسپیدیا لە ڕێی API خۆیانەوە و دوای ئەوەی agent ەکە دروست کرد و connect ت کرد بە ئێکسپیدیا داواکاریەکەی پێ ئەدەین، ئەمە input ەکەمانە و دواتر ئەمە agent ە دەگەڕێ بە دوای ticket و لە دووەم step دا هەرزانترین ticket هەڵەبژێرێت و دواتر ticket ەکە دەکڕێت بێ بەوەی خۆت کاتی پێوە تەرخان بکەیت. باشە ئێستا گەر بین یەک تۆزتر معقدتری بکەین، گەر داواکاریەکە بەم شێوە بێت هەرزانترین ticket ی فڕۆکە لە هەولێر بۆ لەندەن بۆ یەک هەفتە لە مانگی 9 و کەش و هەوا باراناوی نەبێت، ڕۆژ لە دەرەوە بێت و ticket ەکەش ڕاستەوخۆ بێت، واتە ترانزێت نەبێت. لە نمونەی پێشووتر ئەلێرە گەر داوای لێ بکەیت کەشوهەوا باراناوی نەبێت، agent ەکە ئەم مۆدێلە ناتوانێت گەڕان بکات بۆ کەشوهەوا. بەڵام لێرەدا ئێمە لە ڕێی API ەوە connect مان کردووە بە وێبسایتێکی کەشوهەوا، بۆیە کە ئەم داواکاری پێدەین یەکەم شت مۆدێلەکە کە ئەیکات دێ ئەگەڕێت بۆ کەشوهەوا بۆ ئەوەی کاتێک بدۆزێتەوە لە مانگی 9 کەوا کەشوهەوا باراناوی نەبێت. و لە دووەم هەنگاودا دوای ئەوەی کاتەکەی هەڵبژارد دێت ئەگەڕێت بۆ هەموو ticket ە ڕاستەوخۆکان. سەرەتا ticket ە ڕاستەوخۆکان ئەدۆزێتەوە کەوا ترانزێتیان تیانە و دوای ئەوەی ticket ە ڕاستەوخۆکانی دۆزیەوە لەم کاتە دیاریکراوەدا کە لە هەنگاوی یەکەم دۆزیەوە دێت هەرزانترین ticket هەڵەبژێرێت و دواتر ticket ەکەت بۆ ئەکڕێت. ڕەنگە گەر بێت و خۆت ئەم کارە ئەنجام بدەیت کاتژمێرێک یان زیاتر یان کەمتری بێت، بەڵام ئەم agent ە ئەتوانێت بە تەنها لە ڕەنگە بە یەک خولەک بۆت ئەنجام بدات و دەتوانیت زیاتر advance ی بکەیت. بۆ نمونە پێشەوەی ئەم agent ە گەڕان بکات بۆ کەش و هەوا و ticket ەکە بکڕێت، ڕەنگە سەردا پێویست بکات check ی ڤیزا بکاتەوە، ئایا ئەم کەسە ڤیزای هەیە و ئەگەر هەیەتی ڤیزاکەی expire بووە یان نا، و ڕەنگە پاسپۆرتەکەی expire بوو بێت. ئەتوانی agent ێکی تر connect بکەیت بەم agent ەوە، سەرەتا ئەم کارانەت بۆ ئەنجام بدات. ئیتر دەتوانین زۆر دوور و درێژی بکەیەوە بە هەر جۆرێک کە خۆت بتەوێت دروستی بکەیت. وەکو باسم کرد نمونەکان گەلێک زۆرن، ئەمە تەنها یەک دوو نمونەی زۆر سادە بوو. گەر بێت و بە خێرا باسی نمونەیەکی تر بکەین و باوە دابنین تۆ دکتۆری و سنتەرێکی پزیشکیت هەیە و ڕۆژانە خەڵک پەیوەندیت پێوەکات بۆ دیاریکردنی چاوپێکەوتن و تۆ مۆزەفێکت داناوە کەوا تەنها پەیوەندیەکان جواب بداتەوە و چاوپێکەوتنەکان دیاریکات. ڕەنگە ڕۆژانە سەدەها پەیوەندیت بۆ بێت و ئەم مۆزەفە نەتوانێت جوابی هەموو پەیوەندیەکان بداتەوە و ئەگەر بشتوانێت جواب بداتەوە ڕەنگە لەم کاتەدا سەرقاڵ بێت و. سترێس بێت، ڕەنگە هەڵەیەک ئەنجام بدات لە دیاریکردنی چاوپێکەوتنەکە. تۆ یەیت agent ێک دروست دەکەیت کەوا زۆر خێراتر و بە وردیەکی زۆر بەرزتر بەبێوەی هەڵە ئەنجام بدات جوابی هەموو پەیوەندیەکان بداتەوە و هەموو چاوپێکەوتنەکان بۆ دیاری بکات بە خێراتر و بە تێچوویەکی زۆر زۆریش کەمتر. واتوانی agent ێک دروست بکەیت بۆ ئەوەی ڕۆژانە search ت بۆ بکات ڤیدیۆیەک بینەری زۆرە و بیرۆکەکان بۆ هەڵبژێرێت و دواتر ڤیدیۆیەکەت بۆ دروست بکە و دواتر بۆشت پۆست بکە بۆت بڵاو بکاتەوە لە فەیسبوک، لینکدین، ئینستاگرام هەر بەرنامەیەکەوە خۆت بتەوێت. لە ڤیدیۆکانی داهاتوو بە نموونە دێینە سەر باسی ئەوەی کەوا چۆن بتوانین ئەم agent انە دروست بکەین و بەکاریان بێنین. گەر سوودت لەم بابەتە بینی تکایە لایکی ڤیدیۆیەکە بکە و subscribe ی کەناڵەکەمان بکە بۆ ئەوەی ڤیدیۆی لەم بابەتە زیاتر ببینیت. زۆر سوپاس.